لبد ميم قدد ألف زلفت شيم دزاني بمسيانة تالبي تشيم وفاي عهد لمن روحو لتو ماتش تشيا تشاري يمان غيري تسليم كهاتي تيغي بيزاريد لسردام سري خوم خود بخود هەڵگرت و ڕۆییم کە تۆی قیبلە دەمت سابێنە قوربان لەسەر قوبلە دڵم مەشکێنە قوربان وەرە بنوا ڕەدوودەستی حەناییم حەنایی چی هەموو خۆ خوێنە قوربان شەقی کە غەیری حوبی تۆی تێدا بێ بەدەستی خۆت دڵم دەربێنە قوربان لە بۆ خەڵقی خەڵات پەخشانی ماچە خەڵاتی من هەموو خۆ جوێنە قوربان فتوری چاوەکانت نانوێنی بەنالی فیتنە بەس بنوێنە قوربان گەردە پرسی من لە بەرچی کەم دەخۆم من بە برسی قەد مەزانە غەم دەخۆم ئاوی سوێری چاو و باری تاڵی لێو سوێر و تاڵی دەمدەم و ژەمژەم دەخۆم تا سەری زوڵفت لەسەر ڕوو حەڵقەدا من وەکو ماری سەراگر خەم دەخۆم ئاوی کەوسەر نۆشی سۆفی بێ کە من ئاوی ئینسان یعنی ماچی دەم دەخۆم شەربەتی خەوف و ڕەجای ئەغیار و یار ترش و شیرین هەم دەچێژم هەم دەخۆم من لە تەوری عالەم و دەوری فەلەک زەڕبی لازب زەخمی بێمەرهەم دەخۆم تاڵی بێیار و دیار و تارومار عەلقەمی چی عەرقەمی چی سەم دەخۆم نەوعە ئینسانێ هەیە غەم قوتیە من غەمی خۆم و غەمی عالەم دەخۆم غەم دەڵێ نالی کە غەم خواریم نەکا ناعیلاجم من بەنی ئادەم دەخۆم بە هاوین جەستە خەستەی دەردی گەرمام بە زستان دڵشکستەی بەردی سەرمام لە هێلانەی زەمیندا وەک شتورمورغ منی قودس عاشیان بێباڵ و پەڕمام لە قوربی قابە قەوسەینی دووە برۆت منی ئەدنی چ دوور و دەربەدەرمام بەڵا گەردانی باڵات بم ئەگەر چووم فیدای هیندووی خاڵت بم ئەگەر مام نەفەس هەروە لە ڕێدا دێت و نایێ لە سەیر و مەیری ئەسبابی سەفەرمام دەمێکەوە لەسەر پێیەک دەسووتێم لە شەوقی تۆ بە میسلی مۆم و هەرمام وەرە قوربان بەجان هەردوو برابین کە تۆ بێمادەر و من بێپودەرمام لە دارولعیلمی تەحسیلی مەعاریف وەکو نالی جەهول و بێخەبەرمام ئەی تازە جەوان پیرم و ئوفتادە و کەوتوم تا ماوە حەیاتم دەستێ بدەرە دەستی شکەستم
کە بەسەر چوو قوربانی وەفاتم. تۆ یوسفینە و حوسنی لەسەر میسری جینانی، من پیرم و فانی لەم کولبەی ئەحزانە نەزیندوم و نەمردوم هەروە بە تەماتم. فەرقێکی نەکرد نەفسی نەفیسم بە عینایەت، وەحشی لە ویلایەت لەم گۆشەی وێرانەیە هەرمامەوە وەک بووم وەی شومی وڵاتم. ئەی قوبەی تەیبە کە دەڵی حوقەی تیبی مەئوای حەبیبی، مسکێنم و بۆ خاکی عەتر ناکە کە هاتووم بەو بۆنەوە هاتم. هەرچەندە کە من عەبدم و ڕووزەردم و ئاسیم، مەئموولە خەلاسیم قوربانی بیلالم کە هیلالانە هەڵاتووم هەر عەفوە خەڵاتم. مودێکە کە هەم گەردشی دەورانی سوپیرم، مغبەر بووە میهرم ئاوێنەی دڵ شاهیدە هەرچەندە سیار ڕووم میرئاتی جەلاتم. ئەی مەسجید و میحرابگەهت قیبلەی حاجات بۆ ئەهلی مناجات، مەحجوبی هەوام و ئەمەتە مەشهەدی معلوم بۆ ڕاهی نەجاتم. ئەی مەطلعی ئەنواری هەموو قاسی و دانی، شەمسی سەمەرانی وەک زەڕەی بێجیلوە نەمەوجود و نەمەعدوم جۆیایی بەراتم. لەم خاچی دەری ڕەحمەتی بێزەحمەتە نالی فیردەوسە مالی، حاشا کە لە مێدا ببمە سایری مەحروم هەرچەند لە عوساتم. حەنایی کردووە پەنجەی بە خوێناوی دڵی زارم، ئەمە ڕەنگە شەهادەت بێ کە کوشتەی دەستی دڵدارم. گوتم ئایا بەزاری خۆت دەپرسی حاڵی زاری من، برۆی هێنایە یەک وەک شکڵی لا یعنی کە بێزارم. عەجەب بەستێرە شەو هەڵدێ لە تاوی خوسرەوی خاوەر، بەڕووی تۆم دیدە هەڵ نایە شەو و ڕۆژ ئەرچی بێدارم. طەبیبی من دەبێ دەخلی هەبێ ساحێبی شارەت بێ، مەگەر چاوت بزانێ من لە بەرچی مەست و بیمارم. بەسەر وموت کە ڕاستە سەرکەش و بەرزی، کەچی لەرزی کە فەرقیشم بگاتە ئاسمان بەندەی قەدی یارم. لە شیرینیە تۆ ئەی خوسرەوی تەختی زەمین، ڕەنگە بگاتە ئاسمانی بێستون فەرهادی هاوارم. برۆت باڵی هوما سایی سەری سوڵتانی حوسنت بوو، خەتت هات و وتی من ناسخی توغرای خونکارم. سەراپا هەروەکو حەڵقەی زرێ پەروێزەی خوێنم، بە یەک تیری موژگانی زرێ دۆزت بریندارم. حەمایل کە دەمی تیغت لە حەڵقەی گردنی نالی، مەگەر تێراو ببم بەو ڕەنگە تینووی ساعیدی یارم. شەو هاتووە من مەستی خەیاڵاتی کەسێکم، مەشغوڵی نەفەسگرتنی موشکین نەفەسێکم. لەم حوجرە لەبەر پەنجەرە کەوتوم و دەخوێنم، بیعینی دەڵێی بولبولی گۆشەی قەفەسێکم. هەم واریسی فەرهادم و هەم نایبی مەجنون، وا تێمەگە قوربان کە گەدابوول هەوەسێکم. گەردەنکەچی تۆم بێکەشش و ڕست و قەلادە،
وازن مەبە ناعارف و هەرزە مەرەسێکم. واللهی کڵاوی سەری من چەرخی دەماڵی ببوایە بەدامانت ئەگەر دەست ڕەسێکم. باوەڕ مەکە ڕۆح سەختی غەمی فیرقەتی تۆ بم، بۆ هاتنی تۆ باقیە نیوە نەفەسێکم. هەر لەحزە دەڵێم من سەگی دەرگام و ڕەقیبیش دێتە سەر و چاوم کە منیش سەگ مەگەسێکم. گرتوویە سەگت چاکم و لای تۆمەوە دێنێ، یعنی وەرە نالی کە منیش دادڕەسێکم. ڕەفیقان منەوە ڕۆیم لە لاتان، لە مەزلومان بڵا چۆڵ بێ وڵاتان. بڵاسا شار بە شار و دێبەدێ بین، لە دەزیاران بکەین تەی وڵاتان. مەڵێن کەڵکی نەبوو ڕۆی جەهەنەم، سرم قەڵغانە بۆ تیری قەزاتان. سەفەرمان چونکە ڕێی هاتوو نەهاتە، دوعامان بۆ بکەن ئێوە و خوداتان. منم سەرکردەتان بۆ لەشکری غەم، دەترسم من بڕۆم بشکێ سوپاتان. شکاری وەحشیان بەس دەستەمۆکەن، نەوەک بەربێ شکاری خانەزاتان. ئەوەن دەرجوودەکان نالی کە جارجار بکەن یادی محبی بێڕیاتان. لە دوگمەی سوخمە دوێنێ نوێژی شێوام، بەیانی داسفی دەی باخی سێوام. لە خەوفی تەڵعەتی ڕۆژ هەروەکو شێت، بەڕوو زەردی هەڵات و کەوتە کێوان. دووچاوی من کەوا کەیلی سروشکن، دەپێون ناوی بەحری خوێ بە پێوان. مەکەن لۆمەی پەشێوی دڵکەم شەو، پەشێواوە لەبەر پەرچەم پەشێوان. شەرابی لەعلی ڕومانی لە نالی حرامە بێ مەزەی ماچێکی لێوان. دووری لە من خستەوە بێسەبەبێ یاری من، باری خودایە کە تۆ بگری سەبەبکاری من. مەستی خەیاڵیەوە لەحزە ژمێری شەوە، دوژمنی خوێنی خەوە دیدەی بێداری من. دیدە نیگەهبانی یار تیپی سروشکم هەزار، ناڵەی دڵنەی سەوار ئاها عەلەمداری من. گریە بە خوڕ دێتە خوار هەروەکو عەینی بەهار، خۆش بووە تا بشار مەدمەعی سەرشاری من. دولبەری عالی دەماغ هەم قەدەمی سەروی باغ، بێتە نەزەرگەی قەراغ دیدەی جۆباری من. حیکمەتی تۆ مولهەمە هەم قەدەمت مەرحەمە، مستحقی مەرهەمە سینەی ئەفگاری من. شاهیدی عەدل و وەفا معدەنی سیدقە و سەفا، هاتووە دەرمان بکە قەلبی برینداری من. ئەی تەلەفی گفتوگۆ جامعی کیزب و درۆ، واعیزیە ئیشی تۆ عاشقیە کاری من.
مەشرەبی نالی گەلێ ئابی و ترشە، بەڵێ معتەریفە خۆی دەڵێ چانیە تواری من. خەتات فەرموو کە خۆشە چین و ماچین، کە ناچین لێرە خۆشە چینی ماچین. برۆد هەرچین و پەرچەم چین لەسەر چین، ئەمەندە چینە قوربان پێم بڵێ چین. شکافێکە کڵافەی نافی زولفت، دەڕێژێ میسک و عنبەر لێرە تا چین. لەسەر بەرگی گوڵێکی باغی حوسنت، هەزار گوڵچینی بێبەرگ و نەوات چین. ئەتۆ میهری و ماڕوویان ستارن، لە خزمەت شەوقی تۆدا شەوت شرات چین. هەموو زەڕاتی میهری ڕوو تەباقین، خودامان بۆ بەقایە لێرە لاچین. بڵێ نالی باربابی وەفا بێن، هەموو محتاجی خاک و بێڵ و پاچین. دەروونم پڕ کەباب و دەردەبێتۆ، دڵم گەرمە و هەناسەم سەر دەبێتۆ. خەریکی شەشدەری هات و نەهاتم، خەلاسیم قەت نییە لەم نەردەبێتۆ. لیباسم ماتەمە شینە لە شیندام، سروشکم سوورە ڕەنگم زەردەبێتۆ. عەزیزم دڵڕەقە و خۆم فەرد و تەنهام، دەترسم بمکوژێم دەردەبێتۆ. بەبێ دیداری تۆ خۆلاڵە نالی، عەجەب هەستاوە ئەم چەند فەردەبێتۆ. نەمردم من نەگەرم جارە بێتۆ، نەچم شەرت بێ هەتام خوارە بێتۆ. دەروونم خاڵیە وەک نەی دەناڵێ، هەوارێکی چپڕ هاوارە بێتۆ. بیناییم کوێرە هەڵ نایە بەڕووی کەس، موژەم یەک یەک دەڵێی بزمارە بێتۆ. هەموو ئەعزایی ناڵینم دەناڵێ، سەراپام میسلی مۆسیقارە بێتۆ. قەسەم بەو شەربەتی دیداری پاکت، شەراب ماینی ژەهری مارە بێتۆ. لەکن تۆ خار و خەز گوڵزارە بێ من، لەکن من خەرمەنی گوڵ خارە بێتۆ. لەکن من باوجودی ناسوە جناس، کەسی تێدا نییە ئەم شارە بێتۆ. هەتا تۆ ماشنا بووی ئاشنام بوون، ئەمێستام و بەم و مەغیارە بێتۆ. هەموو ڕۆژێ لە تاوی جرانی ئەم ساڵ، تەمەنای مردنی پێرارە بێتۆ. لە حەسرەت سەروی قەدت چاوی نالی، دوو جۆگە بەڵکو دوو ڕووبارە بێتۆ.
شەوی یەڵدایە یا دەیجوورەم شەو کە دیدەم دوور لە تۆ بێنوورەم شەو دڵم وەک حاکمی معزوولە قوربان خەڵاتی وەسڵی تۆی مەنزورەم شەو دڵیش مایل بە دیدەی تۆیە بۆیە لە من وەحشی و ڕەمیدە و دوورەم شەو کە تۆی شای کەچکولاهی دیدەمەستان چ باکم قەیسەر و فەخفورەم شەو لە خەو هەڵساوە یا ئاڵۆزە چاوت هەمیشە وایە یا مەخمورەم شەو سروشکم نەقشی چاوی تۆ دەکێشێ جێگەم سەردارەکەی مەنسوورەم شەو موسڵمانان دەپرسن حاڵی نالی لە کونجی بێکەسی مەهجوورەم شەو دەستم لە گردنی خۆت هەڵمەگرەی حەبیبە وابزانە خوێنی خۆمە یا میnnەتی ڕەقیبە سەر بەردەبازی ڕێتە تەن تەختەبەندی جێتە دڵ مەیلی خاچی پێتە ڕۆح ماڵی خۆتە بیبە تۆ نەوش گوفتەوەردی من مایلم بە زەردی تۆ هەم سەرد نەسیمە من هەمدەمم لە هیبە شاهێنی دیدەبازە مەستی شەرابی نازە دڵدار و دڵنەوازە دڵکێش و دڵفریبە ئەو تیفلە خورد ساڵە هەرچەندە وەک غەزالە ئەمما کە هاتە نەخجیر شێر سەوڵەتی مەهیبە دڵپەیدەکانی گاهی سەهمی موژەی سیاهی ڕەمزی هەموو بەڵایە غەمزەی هەموو موسیبە ئەی چاوی پڕ نەدامەت دڵ پڕ غەم و غەرامەت بگری کەوشکە سۆفی لەم فەیزە بێنەسیبە ئەی خەڵوەتی مورایی بێڕەنجی خودنمایی ڕەنگ زەردی عاشقی بە نەک زەرد ڕوو شەقیبە نالی لەبی حەبیبە هەم تیب و هەم تەبیبە خوڵاسەی لەبیبە فەرمانبەری لەبیبە